سودانی لە نیویۆرکەوە بۆ هەرێم چارەسەرێکی کێشەکانتان لە بەغدایە نەک لایەنە دەرەکیەکان. ڕاگەنراوێکی وڵاتی میسر کاردانەوەی توندی لێکەوتەوە. ئەندامێکی لیژنەی دارایی لە ناوەند دەڵێت دابەزینی بەهای دۆلار بۆ 132,000 ئەگەرێکی دوورە. لا تیوار نیوزەوە سڵاوتان لێبێت تا بەنجافم و سێ هەواڵتان پێشکەش دەکەم. محەممەد شیاع سوودانی سەرۆکوەزیرانی عێراق لە میانەی بەشداریکردنی لا کۆبوونەوەی لووتکەی جیهانی نیویۆرکدا ڕەتی کردەوە کە قەیرانێک لە نێوان بەغداد و حکوومەتی هەرێمدا هەبێت و گوتی چارەسەری هەر ناکۆکیەک دەبێت لە ناوخۆی وڵات بێت نەک دەرەوە. هەر لە میانی کۆنگرەکە سوودانی ئاماژەی بەوەدا چارەسەری هەموو کێشە و ناکۆکیەکان لە بەغدایە و هیچ شتێک لە دەرەوەی بەغداد نییە. ئەمەش گرنگە هەمووان لی تێبگەن. سوودانی وتیشی هیچ قەیرانێکی سیاسی لە ئارادا نییە بەڵکو تەنها کێشەی دارایی و یاسایی هەیە. ئەمە لە کاتێکدایە لەم دوایانەدا گرژیەکانی نێوان هەردوو حکوومەتی فیدراڵی و حکوومەتی هەرێم بە شێوەیەکی بەرچاو فراوان بوون لاسەر ناردنی بوجە و فرۆشتنی نەوت و ناوچە کێشە لە سەرەکان بە کەرکووکیشەوە. دۆخەکە وای کردووە مەسرور بارزانی سەردانی بەغدادی کردو لەگەڵ سەرۆکوەزیرانی فیدراڵ و لایەنە سیاسیەکان کۆبووە و بڕیاردرا بۆ ماوەی 3 مانگ بەڕێی 700 ملیار بۆ هەر مانگێک وەک قەرز بدرێت بە هەرێم بۆ دابەشکردنی موچەی فەرمانبەرانی. بەڵام تا ئێستا ئەو پارەیە لەلایەن بەغدادەوە ڕەوانە نەکراوە. لە کاتێکدا یەکشەممەی ڕابردوو بڕیاری ئەنجومەنی وەزیرانی عێراقی بۆ دەرکرا. دوای ئەوەی دوێنێ 22 ئەیلول گرتە ڤیدۆیەک بڵاوکرایەوە کە کۆمەڵێک خەڵکی برسی لە وڵاتی میسر بە ڕێگایەوە پیاز و پەتاتە لە بار هەڵگرێک دەبن. ئەمڕۆ وەزارەتی ناوخۆی میسر بڵاوی کردەوە باندێکی 12 کەسیان دەستگیر کردووە کە تایبەتمەند بوون لا دزینی سەوزە و میوەی بارکراو. ناوهێنانی ئەو کەسانە بە باند و مەترسیدار کاردانەوەی سۆشیال میدیای وڵاتە عەرەبیەکانی لێکەوتەوە. هەندێکیان دەڵێن ئەمانە باندنین شۆڕشگێڕی برسیەکانی وڵاتی میسرن. هەروەها دەشڵێن دەسەڵاتدارانی میسر بەم نزیکانە کاردانەوەی خەڵکی برسی دەبینن. ئەمڕۆ شەممە موعین کازمی ئەندامی لیژنەی دارایی ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕایگەیاند هەوڵدەدرێت لە 3 مانگی داهاتوودا بەهای دۆلار لە بازاڕەکاندا دابەزێت. بۆ ئەماش بانکی ناوەندی چەند ڕێو شوێنێک دەگرێتە بەر لەوانە کار ئاسانیکردن بۆ حەواڵە و ڕێکارەکانی تایبەت بە بێدانی باج و ڕاشیگەاندووە بە لەبەرچاوگرتنی ڕەوشی دارایی ئێستای عێراق دابەزین و جێبەجێکردنی نرخی 100 دۆلار بۆ 132,000 دینار ئەگەرێکی دوورە. ئاماژەی بەوەش کردووە بانکی ناوەندی داوا لە بازرگانەکان دەکات داواکاری پێشکەش بکەن بۆ کڕینی دۆلار بە نرخی فەرمی و بەماش خواست لەسەر دۆلار کەم دەبێتەوە. ئەمەش لە کاتێکدایە دوێنێ 22 نۆی 2023 وەزارەتی گەنجینەی ئەمریکا بڕی 3 ملیار دۆلاری یەدەکی عێراقی لا ڕێگەی بانکی جیپی مۆرگانەوە گواستەوە بۆ حسابی بانکی ناوەندی عێراقی. ئەمەش کاریگەری ڕاستەوخۆی دەبێت لەسەر نرخی دۆلار و هەواڵەی بازرگانی. بە یارمەتی هاوکاران سێ هەواڵم پێشکەشکردن کاتێکی شەد.